Thank you بۆ فاتیح بۆمان پێدا بۆ پردە جوانە. هەدی ئەتۆ چەند ساڵە دوکانت هەیە لێرە؟ لا ماما ئەوە عەکسێکشمان هەیە لێرە ساڵی بیستا چەند دوکانی هەبوو پەروانە کەسبی هەبوو. ئیمام شافعی بوو ئیمام عەبدی کاکەلیمی دوو دانە بوو پێکەوە دەگەڕان ئیخوانی یەک دانە. ئەرێ وەڵا هەتا زەرف گەرمای نەکردی کاری نییە ئاشەکان هەر دەگەڕا. دانە ئاش بەڵێ وەک خوارێ دوو دانە وڵاشی هەبوو ئەو سەرێ یەک دانەی هەبوو. باسی کاروانسەراشی بۆ بکە هاتوچۆی کاروانسەرای قەدیم کێ دەهات؟ ئەرێ وەڵا زۆر چاک بوو کاروانسەراکە لە ئەلعان چاک بوو. ساعەتێک پێش بەیانی ڕێساڵە پێش بام بەڵێ هەی قەدیم شەرت ئەو کاروانسەرای بەکرێتدا مام سعید بەخۆی ئێرەی ساز کردو خانەکەی خۆی سید محمودیش کاروانسەراکەی ساز کردی. کاکە جانێرە هەر چۆن هەتا ئەو سەدە لێدرا ئەگەر ئەو سەدە لێدرا ئاو پەیدا بوو حالەمیش دابوو. بە پێش من 10 ساڵ 12 ساڵ بە پێش سەدەکەی دانیوە. 10 ساڵ 12 ساڵ. خاڵە سعیدە توش کارت کرد لە سەد دێودمی؟ لە سەد دێ کارت کردو؟ نا والله. پێم وایە پێشتر چەند جاڵی سیاشان سێڵاو بردوویە، سێڵاو لێی داوە. ئەو قەدیم قەدیم لەوە منداڵ بوو. زۆر قەدیمە. کارە چێکەکە سێڵاو هات ئاوەڕۆی چاکی نەبوو. دوکان و مکان و شتەکان ئاو. دەستت خۆش بێ خاڵە ژیان. دەستت خۆش بێ.